کوردی سێیەم بابەتی ڕێزمانی کوردی کە ئەویش بریتیە لە ئامرازی لێکدەر لە ڕێزمانی کوردی پۆلی دەی ئامادەیی. ئامرازی لێکدەر چیە؟ دەڵێ ئەو ئامرازەیە کە دوو ڕستە یان زیاتر لێکدات و پێکەوەیان دەبەستێ. یانی ئەو ئامرازەی کاتێک ئەتوو دوو ڕستەت هەبی لەو کاتدا ئەو ئامرازەی بەکار دەهێنێت دوو ڕستە یانیش زیاتر بێتن. تەبعەن ئامراز لێکدەرەکان بریتین لە چ؟ لە یا، یان، یان یان ئەوە پێکەوەی ئاگەدار بە، بەڵام، نە نا، باشە، ئەگینا، ئینجا، ئەوجا، لەگەڵ، یاخود، لەگەڵ واوی. ئەوانە پێیان ئەوترێ چی؟ ئەوانە پێیان ئەوترێ ئامرازە لێکدەرەکان، کاریان ئەوەیە کە دوو ڕستە یان زیاتر بەیەکەوە گرێ دەن. تەبعەن فەرقێکیان هەیە، دوای ئیشاڵا باسیان ئەکەین. با هەندێک نمونەی وەربگرین. دەڵێن چی؟ دەڵێن وانەکەت بخوێنە ئەگینا دەرناچن. ها وانەکە بخوێنە دەرناچن. لێرەدا دوو ڕستەمان هەیە. باشە لەبەرئەوەی دوو ڕستەمان هەیە ئامرازی لێکدەری ئەگینامان بەکار هێناوە. کەواتە لێرەدا ئەگینا دەبێتە چی؟ دەبێتە ئامرازی لێکدەر. ئەو جارە دەڵێن چ؟ نانەکەت بخۆ دەستت بشۆ. ها دوو ڕستەیە. ئەوە ڕستەی یەکەم ئەوە ڕستەی دووەم. لەو کاتەیدا مادەم دوو ڕستەمان هەیە پێویستە ئامرازێک دابنێین بۆ ئەوەی ئەو دوو ڕستەی پێکەوە ببەستینەوە. دەڵێن نانەکەت بخۆ ئەوجا یاخود ئینجا. باشە دەستت بشۆ. لێرەدا ئەوجایەکە یاخود ئینجایەکە دەبێتە چی؟ دەبێتە ئامرازی لێکدەر. قوتابیانی بەڕێز ئامرازە لێکدەرەکان هەمە جۆرن، یعنی نوعیەتیان زۆرن، زۆریان گەلێک زۆر. باشە هەندێکیان لە ڕستەی ئاوێتە بەشداری دەکەن و هەندێکی تریشان لە ڕستەی لێکدراودا بەشداری دەکەن. ئەو ئامرازانە بەشداری ڕستەی لێکدراو دەکەن دوو جۆرن. تەن ئەمە ڕستەی ئاوێتەمان هەیە، یعنی دوو ڕستەنە، هەروەها ڕستەی لێکدراویشمان هەیە. ڕستەی ئاوێتە ئەوەیە کە ڕستەکە کارێک دەکەی مەرج بۆ ڕوودانی کارێک شتە، بەڵام ڕستەی لێکدراو وە نییە. ڕستەی لێکدراو هەردووک بە تەنیا واتایە، بەڵام ڕستەی ئاوێتە بەو شێوەیە نییە. ئەوجە کاتێک کە باسی ئامرازی لێکدەر دەکەین، ئەو ئامرازە لێکدەرانەی کە لە ڕستەی لێکدراودا بەکاردێن، باشە لە بابەتی داهاتوو زیاتر ڕوون دەبیتەوە کە ڕستەی ئاوێتە چییە. ئەو ئامرازانەی کە بەشدارێکن لە ڕستەی لێکدراودا، ئەو ئامرازانەن، باشە هەندێک تایبەتمەندیان هەیە، با بین تایبەتمەندیەکان وەربگرین. خاڵی یەکەم لە تایبەتمەندەکانی ئەو ئامرازانەی کە ڕستەی لێکدراو دروست دەکەن چینە؟ ئەو ئامرازانە دوو ڕستە یان زیاتر لێک دەدەن. قوتابیانی بەڕێز ها ئەوە گرینگە، هەندێک ئامرازمان هەیە دوو ڕستە هەروەها زیاتر لە دوو ڕستە پێکەوە گرێ دەدەن، یان تام دوو ڕستە یانیش زیاتر لە دوو ڕستە پێکەوە گرێ بدەن. چەند ئامراز دوو ڕستە یان زیاتر پێکەوە گرێ دەدا؟ واو، یان، یا، لەگەڵ یاخودی. ئەوانە ئەوانە ئامرازی لێکدەرن. باشە دەتوانن لە دوو ڕستە زیاتر پێکەوە گرێ بدەن. وە هەروەها بەشێک نین لە هیچ کام لە ڕستەکان، یانی ڕستەکان بە تەنیا بە خۆیان واتایان هەیە، ئەگەر ئامرازەکەش لابدەی هیچ مشکلەی نییە، ڕستەکە هەمان واتایەکی سەربەخۆی هەیە. بۆ نموونە دەڵێن چ؟ دەڵێم کتێبەکە بکڕە یان لە براکەت وەری بگرە. ئەها کتێبەکە بکڕە لە براکەت وەری بگرە. ئەوە دوو ڕستەمان هەیە. لێرەدا ئامراز لێکدەری یانمان بەکارهێنا. باشە ئەو ئامرازی لێکدەرە یانە دەتوانن لای بدەن بێ ئەوی کار لە واتای ڕستە بکە. کتێبەکەت بکڕە، تەواو. لە براکەت وەری بگرە، تەواو. هەردوو ڕستەکە بە تەنیا واتایان هەیە. ئەو بەستەزمانە سەر بە هیچ کام لە ڕستەکان نییە، چونکە دەتوانم لای بدەم. باشە لۆیە لێرەدا یان دەبێتە ئامرازی لێکدەر و هەروەها دەتوانێ ڕستەیەکی دیکەش لە بۆ زیاد بکەن. ها بۆ من دەڵێ چ؟ کتێبەکە بکڕە یان لە براکەت وەری بگرە یان من بە دیاری بۆت دەهێنم. ئەها یانەکە توانین دوو ڕستەی زیاتر لێ پێکەوە گرێ بدات. کەواتە ئەو یانە توانین دوو ڕستە یان زیاتر لە ڕستە پێکەوە گرێ بدا. تێبینی، لە ڕستەی لێکدراودا هەر کاتێک ناوێک یان کارێک هاوبەش بێت ناو ڕستەکاندا، ئەوە پێویست ناکات ناوەکان و کارەکان دووبارە بکرێتەوە. قوتابیانی بەڕێز، هەر کاتێک ئەتوو ڕستەکی لێکدراوت هەبوو، باشە ڕستەکی لێکدراوت هەبوو، بەخۆت زانی ڕستە لێکدراو یانی دوو ڕستەی سادەت هەبووە تو بەخۆت هەر کاتێک ناو ئەو دوو ڕستە سادەیە ناوێک یاخود کارێک هاوبەش بێ یانی لە هەر دوو ڕستە هەمان بوو لەو کاتدا پێویست ناکات ئەتوو بچی کارەکە دووبارە بکەی یاخود ناوەکە دووبارە بکەی بە نمونە ڕوونی دەکەینەوە دەڵێ ڤارین و نەوزاد یاری دەکەن باشە ها ڤارین و نەوزاد یاری دەکەن باشە ئەو ڕستە لێکدراوە بە خۆی لە دوو ڕستەی سادە پێکهاتووە. ڕستەی سادەکە بریتیە لە بریتیە لەوەی ڤارین یاری دەکات، هەروەها نەوزاد یاری دەکات. چ شتێک دووبارە بیت و هاوبەش لە نێوانە یاری دەکات و یاری دەکات. مادەم ئەو دوو وشەیە یاخود کارەکەی بە خۆی کارە لێرە هاوبەش لە نێوان هەردوو ڕستەدا، کاتێک کە دەیکەمە ڕستەی لێکدراو پێویست ناکات دیسان دووبارەی بکەم بڵێم وەڵاهی. ڤاریم یاری دەکات و نەوزاد یاری دەکات. نا بەس دەڵێم چ دەڵێم ڤاریم نەوزاد یاری دەکەن. خەڵاس براوە. یعنی ئەم پێویست ناکە دووجار یاری دەکاتەکەی بنووسمەوە. ئەوە تێبینێک بوو. خاڵی دووەم دەربارەی ئەوەی کە ئامرازە لێکدەرەکان کە بەشدار دەکەن لە دروستکردنی ڕستە لێکدراو چییە؟ دەلێ هەندێک ئامراز دیکەمان هەیە تەنها دەتوان دوو ڕستە لێک بدەن. ئەمە تەمەشا ئێرە بکە. هەندێک ئامرازمان هەیە دوو ڕستە یان زیاتر لێک دەدەن، بەڵام ئامرازیشمان هەیە تەنها تەنها دوو ڕستە لێک دا. فەرقیان چییە؟ فەرقیان لێرانێ ئاگدار بە. باشە هەندێکیان دەتوان تەنها دوو ڕستە لێک بدەن، هەندێکیان دەتوان زیاتر لە دوو ڕستە لێک بدەن. ئەز ئەوانەی کە دەتوان تەنها دوو ڕستە لێک بدەن بریتین لەسەر بریتین لەو ئامرازانە. بەڵام، نەوەک، نەک، ئەگینا، یان یان، یا یا، نە نا، ئەوجا، ئینجا. ئەوانە قوتابیانی بەڕێز تەنها دەتوانن دوو ڕستە لێکدەن، ناتوانن زیاتر لە دوو ڕستە پێکەوە لێکدەن و ڕستەی لێکدراویان پێ دروست کەن. بۆ نموونە دەڵێ چ؟ دەڵێ نە دەخوێنێت نە دەچێت بۆ کار. باشە لێرەدا ها دوو ڕستەمان هەیە، نەیەکە تەنها دەتوانن دوو ڕستە پێکەوە گرێ بدات. ئەو جارە دەڵێ یان چیرۆکەکم بۆ بخوێنەوە یان ڕۆمانەکە. لێرەدا ئەو یان یانە بریتە لە چی؟ بریتە لەو ئامرازە کە تەنها بتوانێت دوو ڕستە پێکەوە گرێ بدات. تێبینی ئامرازی لێکدەری و جگە لە ڕستە لێکدراو توانێ ناوی لێکدراو و جۆرە گرێش دروست بکە کە لە دیارخراو و دیارخەر پێک نەهاتووە. قوتابیانی بەڕێز. خۆتان زانن واو گوتمان بریتە لە ئامرازێکە تا چەند ڤارین و نەوزاد یاری دەکەن. باشە و دەڵێ حاڵەتمان هەیە ئەو واوە ڕستەی لێکدراو دروست ناکە بەڵکو ناوی لێکدراو دروست دەکات. ناوی لێکدراو جیاواز دەکە ڕستەی لێکدراو. کو بزانین با بنم نەکلی وەردەگرم دوای تێبینێک لەسەری پێ دەڵێم. بۆ نمونە هات لای دەڵێ دەنگ و باسەکە گەیشت. ها ئامرازی لێکدەری واومان هەیە. لێرەدا ئەوە ڕستەی لێکدراو نیە قوتابیانی بەڕێز. بەڵکو دەنگ و باسەکە چیە؟ ناوێکی لێکدراوە نەک ڕستەکە لێکدراو بێ. دەنگ و باسەکە ناوێکی لێکدراوە. ئەوە لێرەدا ڕستەیەکی سادەیە کامل دەنگ و باسەکە گەیشت. کو بزانم ئایا ئەو واوە ئامرازی لێکدەرە بۆ دروستکردنی ڕستەی لێکدراو یانیش ئامراز لێکدەرە ناوی لێکدراوی دروست کردیە؟ بۆ تێبینی دەزانین. دەڵێ بە جێناوە لکاوەکەی کۆتایی کارەکە. باشە دەنگ و باس دەنگ و باس دەبێتە ناوی لێکدراو. قوتابیانی بەڕێز هەر کاتێک ئەتوو ئامرازی لێکدەری واوت هەبوو باشە کو بزانین ئەو واوە ڕستەی لێکدراوی دروستکرد یان ناوی لێکدراو تەمەشا کارەکەی بکە. ئەگەر جێناو لکاوەکە کۆ بوو دڵێ مامۆستا وەڵاهی ڕستەی لێکدراوی دروست کردیە. ئەگەر جێناو لکاوەکە تاک بوو دڵێ مامۆستا ناوی لێکدراوی دروست کردیە. ئێستا تەمەشا ئێرەکە دەڵێ دەنگ و باسەکە گەیشت جێناو لکاوەکە تاکە بە دیار نەکەتیە. کەواتە لێرەدا دەنگ و باسەکە دەبێتە ناوی لێکدراو ڕستەکە ڕستەیەکی سادەیە. بەڵام تەمەشا ئێرەکە دڵێ ڤارین و نەوزاد ڤارین و ئازاد یاری دەکەن. ئا واوەکەمان هەیە لە کۆتایی جێناوەلکاوەکە کۆیە دەکەن یانی ئەوان دەکەن مادەم جێناوەلکاوەکە کۆیە یەکەو سەر ئەو واوە دەبێتە ئامرازی لێکدەر ڕستەی لێکدراوی دروست کردیە کەواتە ڤارین و ئازاد یاری دەکەن ئەو بریتە لە ڕستەکی لێکدرا بەڵام دەنگ و باسەکە گەیشت بریتە لە ڕستەیەکی سادە لەبەر ئەوەی جێناوەلکاوەکەی کۆتایی تاکە بەڵام لێرەدا جێناوەلکاوەکە کۆیە لێرەدا هاتینە کۆتایی بابەتی ئامرازی لێ بێت تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. السلام علیکم و رحمە اللە و برکاته.